ئەو کاتە لە جامیعەی تکریت بووم لە کولیە دکتۆرێکمان لەگەڵ بوو ناوی ناهێنم ڕەحمەتی خوای لەبێ وەفاتی کردو عەرەبە من و دکتۆرێکی تریش بوو نەویش هەر ئەهلی سوننە بوو لە موقفی سیارەکان دابەزین سیارەمان ڕاگر لە ناو جامیعە و ئەو دکتۆرە هات وتی دکتۆر سلام علیکم وتم فەرموو وتی ئولگولی فتوا وتم فتوای چیت بۆ بدۆزمەوە وتی دەبێ فتوایەکم بۆ بدەن لەسەر ئەوەی کە ڕۆژانی جومعە قورئان هەڵکەین لە مزگەوتەکان و بیدەینە مکەبرە بەڕاستی خۆش لەگەی تا حلوە تەجروبەم کردو زۆر خۆشە ئێوتم چونکە بە دەوقی خۆت پێت خۆشە ئێستا فتوات بۆ بدەین حەڵاڵە ئاخر دکتۆر نابێ دکتۆری شەریعە بوو لەگەڵ خۆمان مامۆستای کولی شەریعە بوو ئیوتم خۆت وات بەلاوە خۆشە ئەخ بەڵام لە شەرعدا نابێ والله أنا ما أدري أنا ما علي القوا لي فتوى والله لقيتها حلوة تجربەم کردو زۆر خۆشە ئێخر چۆن وتم دکتۆر با من شتێکت پێ بڵێم ڕۆژی جومعە خەڵکێک هەیە سەعات نۆ دێ هەیە سەعات دە دێ دە و نیو یانزە یانزە و دە دەقە یانزە و نیو یانزە و چل بەردەوام خەڵک دێ ڕۆژی جومعە وا نییە ئەوەش کە هات دەبێت چی بکە دوو ڕکات تحیة المسجد دەکات و سونەتی مطلقی جومعەش هەیە بەردەوام هەت کاتێ هاتی دوڕکات دوڕکات بیکە هەیە سوڕەتی بەقەرە بۆ کاف دەخوێنێ هەیە مەثەلەن لە ختمی قورئاندایە لە کوێ دەیخوێنێ کە تۆ لە مکەبیڕەکە قورئان هەڵکەی جومعان وەزع لەو خەڵکە تێک دەدەی برای من ئەوەی نوێژ دەکا لەبەر دەنگی قورئانەکە نازانێ دەڵێ چی ئەوەی کە بۆ خۆی لە سوڕەتی کەهف گەیشتوەتە ئایەتی 50 ئێستا تۆ لە ئایەتی پێنجی سەری لێ تێک دەدەی ئەوەی شوێنێکی تر دەخوێنێ سەری لێ تێک دەدەی تم غەڵەتە کاکە فتواش لەسەر ئەوە نییە جا مەبەستم چی مەوضوعی شاید تی لەگەتها حلوە تی تاقیم کردۆتەوە بینیم زۆر خۆشە زۆر قورئان هەڵدەبێ ڕۆژانی جومعە دەنگێکی خۆش ئەو هەر ئەو لایەنەی سەیر دەکا ئێمە دەڵێین نەخێر بەو زەوقەی تۆ ناتوانین معارەضەی چی بکەین قورئان و سوننەت کەین بارک الله فیکم.